73 ساڵ و 5 مانگ و 21 ڕۆژ بەر لە ئێستا، واتە لە ئێوارەی یەکەمی ڕۆژی نەورۆزی ساڵی 1945 دا، منداڵێکی 12 ساڵی باڵای مامناوەندی بە جلوبەرگێکی کوردی، بە هەڵپە و هەناسە بڕێکەوە خۆی دەگەیەنێت بە ئاهەنگێکی پڕ جۆش و خرۆشی نەورۆزی کۆیاندا. بە هەوڵ و ماندووبوونێکی زۆر ڕیزی ئامادەبووان دەبڕێت، کۆششێکی زۆریش دەکا تا دەرفەتێکی بدەنێ شتێک بڵێ. پاڵەوانەکەی ئێمە تەمەنی ئەوەی نەبوو کە لە شانۆیەکی ئاوها وتارێک پێشکەش کا. ناچار بوو تاکو دەنگ و ڕەنگی بگاتە ئامادەبووان دەیخەنە سەر تەنەکەیەک بوەستێت. دەست بە خوێندنەوەکەی وتارەکەی دەدا و دەڵێ، دەبێت کورد ژێردەستەیی قبوڵ نەکات، دەبێت داگیرکەران لە خاکەکەمان دەربکەین. ئامادەبووان سەریان سوڕمابوو لە بوێری و ژیری ئەم منداڵە. تەمەنەکەی ڕێگەی پێی نەدا قورگی لەوە زیاتر بکرێتەوە. دەستی ڕاستی بەرز کردەوە و هاواری دەکرد، بژی کورد، بژی کوردستان. هەمووان بینیان. هەمووان بینیان. بینیان کە ئەو منداڵە بڕوایەکی چەند بەهێز و چاوانێکی چ پڕ ئومێدی هەبوو. ئەو منداڵە جەلال حوسامەدین نوڕەڵڵا بوو، بۆ ئێمە مام جەلالە. ئێمە لێرەین تا بە بڕوایەکی بەهێز و چاوانێکی پڕ ئومێدی وەک ئەو کاتەی مام بەردەوام بین. ئێمە لێرەین وەک یەک لیست، وەک یەک تیم، نوێنەرایەتی یەک حزب بۆ یەک کوردستان لەسەر ڕێبازی 73 ساڵی خەباتە دانەبڕاوەکەی مام بین. هاونیشتیمانیانی خۆشەویست، کەسوکاری سەربەرزی شەهیدان، کەم ئەندامبووانی سەنگەر، زیندانیانی سیاسی، پێشمەرگە دێرینەکان، کادر و تێکۆشەرە دێرینەکان، هەڤاڵانی مەکتەبی سیاسی و کۆمیتەی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان، ئەندامانی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان، هەڤاڵی تێکۆشەرمان جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان، ئەندامان و لایەنگران و هەوادارە بە ئەمەکەکەی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەر کوێیەک بن سڵاوتان لێبێ. بەخێر هاتن بۆ دەروازەی ڕاپەڕین، بۆ ئاهەنگی دەستپێکردنی کامپەینی بانگەشەی یەکێتی نیشتیمانی کوردستان و ناساندنی کاندیدە بەڕێزەکانی. ئێمە لێرەین تا لە دەروازای ڕاپەڕینەوە ڕاپەڕینێکی نوێ دەست پێ بکەین، چونکەن ئەم دەڤەرە بۆ ئێمە سەرچاوە و ئیلهامە، سەرچاوەی ورە و ئومێدە. وەکو چۆن لێرەوە هەڵسانەوە و ڕاپەڕین دەستی پێکرد و یەکێتی و میللەت ترسناکترین ڕژێمی سیاسی بەدەرنا، هەر ئاواش لێرەوە سەرەتای قۆناغێکی نوێ ڕادەگەیەنین، ڕاپەڕینێکی نوێ لە پێناوی ئارامی، ڕەخساندنی هەلی کار و خزمەتکردنی باشتری کۆمەڵانی خەڵکی کوردستان. ئەندامان و لایەنگران و هەوادارە خۆنەویستەکان لەوەتی یەکێتی دامەزراوە بۆ ئامانجێک خەباتی کردووە. لەوانەیە بەپێی گۆڕینی بارودۆخە سیاسی و کۆمەڵایەتییەکان یەکێتی شێوازی کارکردن و هەوڵدانی گونجاندبێ لەگەڵ دۆخەکە، بەڵام هەرگیز لە بەهاکانی لا نەداوە. ئەوانیش ئاشتی و دیموکراسی، مافی مرۆڤ و مافی چارەی خۆنووسین و مافی یەکسانی هاوڵاتیان و بەرزڕاگرتنی شکۆی نەتەوەکەمانن. کارکردن کارکردن لە بواری سیاسیدا کارێکی سەخت و پڕ هەوراز و لێژییە. هەموو کات بارودۆخەکە بە دڵی ئێمە نابێت، بەڵام لێرەدا ئەوەی وا دەکا بمێنینەوە و لە ناو نەچین ورە و ئیرادەی بەهێز و ئامانجە پیرۆز و گرنگەکانن. یەکێتی هەموو ئەمانە لە ئێوەدا دەبینێت. ڕێگای زۆرمان بڕیوە و دەستکەوتی زۆریشمان هەیە، بەڵام زۆرمان ماوە بیکەین تا بگەینە ئاستی چاوەڕوانی ئێوە. ئەم کوردستانەی کە ئەمڕۆ ئێمە تێدا دەژین، ئەو کوردستانە نییە کە باووباپیرمان خەباتیان لە پێناوی کرد. ڕۆژانە لە هاوڵاتیانی دەبیستم کە ماندوون. ماندوون لە نائارامی و سەقامگیری هەرێمی کوردستان. نیگەرانن کە هەرچەندە هەرێمەکەمان دەوڵەمەندە، بەڵام بێکاری و ڕێژەی هەژاری بە تایبەت لە نێو گەنجەکانمان زیادی کردووە. چاوەڕێی ئاستێکی باشترن لە خزمەتگوزارییەکان. ئەم هەڵبژاردنە گرنگە، چونکەن دەرفەتێکە بۆ دەستنیشانکردنی ئەو بابەتە چارەنووسسازانەی کە ڕۆژانە ڕووبەڕووی ژیانی هەموومان دەبێتەوە. ئەم هەڵبژاردنە بۆ ئارامییە، بۆ ڕەخساندنی هەلی کار و باشترکردنی بژێوی خەڵکە، بۆ دابینکردنی خزمەتگوزاری باشترە. ڕۆژگاری سەختمان تێپەڕاند، جەنگ و ناخۆشی زۆرمان بینی، ئەنفالمان بینی، ڕووبەڕووی دڕندەیی سەدام و داعش بووینەوە، خەباتمان کرد، خوێنمان بەخشی، شەهیدمان دا، هەمووی لە پێناوی ژیانێکی باشتر بۆ نەوەکانمان. بۆیە پێویستە منداڵەکانمان هەست بە ئاشتی و خۆشگوزەرانی بکەن. ئارامی نابێ تەنیا لە نەبوونی شەڕدا خۆی ببینێتەوە. کە دەڵێین ئارامی، مەبەستمان ئارامی سیاسی و ئارامی کۆمەڵایەتیشە. پێویستە منداڵەکانمان بزانن کە ژیان ئارامە، کە ژیان ئاشتییە. ئێمە دەتوانین ئارامی سیاسی بۆ کوردستان دابین بکەین لە ڕێگای گفتوگۆی زیاتری سیاسی بۆ ئەوەی دڵنیابن لەوەی کە حکومەت و حزبەکەمان بە هەماهەنگی لەگەڵ هەموو لایەکا کار دەکا بۆ باشترین بەرژەوەندی گەلەکەی ئێمە. ئەمە پەیڕەوکردنی سیاسەتی چەپکە گوڵەکەی هەڤاڵ مام جەلالە. ئێمە کاری زیاتر دەکەین بۆ پێشخستنی یەکسانی کۆمەڵایەتی و ئاشتەوایی کۆمەڵایەتی بۆ ئەوەی دڵنیابین لەوەی کە ژیانێکی باشتر و ئارامتر بۆ خەڵکەکەمان دابین دەکرێت. ئارامی سیاسی و کۆمەڵایەتی ئاوەدانی و خۆشگوزەرانیشی بەدواوە دێت. کوردستانێکی خۆشگوزەران لە دەستپێکردنی کار و زیادکردنی هەلی کارەوە دەستپێدەکات. هەلی کار بۆ هەموو خەڵک، بۆ خانەوادەی شەهید، بۆ ژن و پیاو بە ئەزموونەکان، بۆ گەنجەکانمان. ماوەیەکی درێژە پشتمان بە داهاتی نەوتەوە بەستووە، ماوەیەکی درێژە هەستمان نەکردووە کە بە بەهاترین سەرچاوەی وڵاتەکەمان خەڵکەکەمانە. ئێمە دەمانەوێ کێشەی نەوت لەگەڵ عێراق چارەسەر بکەین تاکو لە ڕێگای گەشەدان بە بواری کشتوکاڵ و پیشەسازی و گەشتیاری هەلی کار دروست بکەین. ئێمە دەتوانین زیاتر لە 50,000 هەلی کار دروست بکەین لە ڕێگای بەگەڕخستنەوەی 2000 کارگەی کە ئێستە داخراون و هاندانی کردنەوەی کارگەی زیاتر. ئێمە هەزارەهان هەلی کاری تر دروست دەکەین لە ڕێگای هاندانی وەبەرهێنارەکانەوە بۆ ئەوەی هەلی زیاتر بدەینە گەنجەکانمان بۆ کارکردن. ئێمە هەلی کارکردن زیاتر بۆ ژنانیش دەڕەخسێنین تاکو دڵنیابین لەوەی کە ژنانیش وەک پیاوان هەلی کارکردنی یەکسانیان بۆ دەڕەخسێت. هەڤاڵان، ڕوونە کە ئەمڕۆ زۆربەی خەڵکی کوردستان ڕازی نین لە ئاستی خزمەتگوزارییەکان. ئێمە ئاستی خزمەتگوزارییەکان لە کوردستان بەرەو پێشەوە دەبەین تاکو دڵنیابین لەوەی کە هەموو کەسێک لە کوردستان خزمەتگوزاری گشتی پێدەگا. پلانمان هەیە بۆ کە ڕوتین و کاتی چاوەڕوانکردنی ئێوە لە فەرمانگەکان کەم بکەینەوە. مامەڵەی ڕۆژانەتان لەگەڵ حکومەتەکەتان ئاسانتر بکەینەوە. ئەمەش وا دەکەین. خەڵک بتوانێ ڕاستەوخۆ دەستی بگات بە خزمەتگوزارییەکان. کەمکردنەوەی ڕووتین کە ئەولەویەتێکی ئێمەیە پەیوەندی خەڵک و حکومەت باشتر دەکا. دەنگدەری بەڕێز، ئەم هەڵبژاردنە دەرفەتێکە بۆ مسۆگەرکردنی کوردستانێک کە شوێنی ژیانێکی شایستەیە بۆ تۆی کوردستانی. هەموو ڕۆژێک ئیلهام وەردەگرم لە دیدگا و ڕێبازەکەی باوکم. هەر ئەویش بوو فێری کردم کە کوردستان دەبێ ئارام بێت و ئەبێ بە بێ جیاوازی کار بکەین بۆ هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان. لەم چوار ساڵە سەختەی ڕابردوو بە هەنگاو و دەستپێشخەرییەکانمان هەوڵمەنداوە بیسەلمێنین کە خزمەتکارە ڕاستگۆ و دڵسۆزەکەی ئێوەین. پلانی ئێمە بۆ چوار ساڵی داهاتوو ئارامکردنی دۆخی کوردستانە، زیادکردنی هەلی کار و باشترکردنی خزمەتگوزارییەکانە. ئەمە تەنها دروشم نییە، بەڵکو بە کارەکانمان سەلماندوومانە کە خاوەنی بەڵێنەکانی خۆمانین و ئەزموونمان هەیە بۆ جێبەجێکردنی ئەم دیدگا و ئەم ڕێبازە. بەڕێزان ئەم هەڵبژاردنە دەرفەتێکە بۆ تۆی دەنگدەر، بەشدار بن لەگەڵمان بۆ جێبەجێکردنی پلانەکەمان تاکو کوردستانێک دەستەبەر بکەین کە لە ئاستی چاوەڕوانی ئێوە بێت. وەفا و ئیرادەی ئێوە و ئەو ڕێبازەی مام دایڕشتووە وا دەکا یەکێتی نەکەوێ و خەباتی کاروانی درێژە بکێشێت. لە کاتێکدا یەکێتی نیشتمانی توندوتیژی بەرامبەر بە کەس نەنواندووە و هێشتوویەتی هەر کەس بیەوێ ئازادانە ڕای خۆی دەربڕێت و پارت و گروپی نوێ دامەزرێنێت و دژی یەکێتی کار بکا با بیکات، لە کاتێک هەموو بەرهەمی یەکێتی و ڕێبازەکەی هەڤاڵ مام جەلالن. ئێمە لە ڕای جیاواز و گروپ و پارتی تازە و جیاواز و دژ ناترسین، هیچ کات بە ناحەقی مامەڵەمان لەگەڵ دژەکانمان نەکردووە. چونکەن ئێمە و کۆمەڵانی خەڵک یەکێتی دەناسین و دەزانین ڕێبازەکەی مام چییە. هاوڵاتیانی بەڕێز، مێژووێکی دوور نییە و هەموویمان لەبەر دەستە. ئەگەر کارێکی گرنگ کرابێت، ئەگەر کورد و دۆزی کورد هەنگاوێکی بۆ پێشەوە نابێت، ئەوە یەکێتی نیشتیمانی کوردستانە کە کردوویەتی. شۆڕشگێرییەکان، ڕاپەڕینەکان، چاونەترسی دژی دوژمنان، هەموویان دەزانن کە یەکێتی نیشتیمانی کوردستان ئەنجامی داون. کاتیش باس لە ئازادی ڕادەربڕین و مافی ژنان و ڕای جیاواز و بەرەو دیموکراسی بوون دەکرێت، هەر یەکێتی لە پێشی ئەو کاروانە بووە. ئەمە هەرگیز بە مانای ئەوە ناگەیەنێت کە ئێمە هەموو کارە گەورەکان و کارە گرنگەکان بە تەنها کردوومانە و هیچ نەماوە نەیکەین. نەخێر، بێگومان ڕێگای زۆرمان ماوە و زۆر ماوە کە دەبێ بیکەین. زۆر هەڵە و ناڕێکیش هەیە کە دەبێ بیانخەینەوە سەر ڕێگای ڕاست. بەڵام ڕاستییەکە هەیە، ئەبێ لێرەش دووبارەی کەینەوە، گەر هەنگاوێکی گەورە نرابێ یەکێتی نیشتیمانی کوردستان ئەو هەنگاوەی ناوە. ئەگەر هەنگاوی گەورەش گەورە و گرنگیش مابن، بێگومان هەر یەکێتی نیشتیمانی کوردستانە دەتوانێ لە داهاتوودا ئەو هەنگاوانەش بنێن. هێزە سیاسییەکانی تری گۆڕەپانی کوردستان یان لە مەسڵەحەتیاندا نییە گۆڕانکاری بکەن یان پێیان ناکرێ. تێبگەن لە کوردییەکەم، هەندێک بەم دۆخەی ئێستە ڕازین. هەندێکی دیکەش گۆڕانکاریان پێ نەکراوە و پێشیان ناکرێ دروشمەکانیان ببنە سەر. خەڵکی کوردستان ئەگەری زۆری تاقی کردەوە و ئێمە هەرگیز ڕێگرمان ڕێگر نەبووین لەوەی خەڵک ئازادانە چیان بوێ هەڵیبژێرن. بەڵام دڵنیاین ئەو ڕاستییە بۆ هەموو جەماوەری کوردستان دەرکەوتووە کە تاکە هیوا لە ڕۆژە سەختەکانی کوردستان یەکێتی بووە و هەر یەکێتیش دەبێت. ئێمە چاکسازییەکی سەرتاسەریمان دەستپێکردووە، بەڵام دەبێ تەواوی کەین. دەمانەوێ بە پشتیوانی ئێوە و هەوڵ و تێکۆشانی ئەندامەکانمان بە عەقڵێکی نوێ و تێڕوانینێکی سەردەمیانە هەموو بەربەستەکان ببڕین. ئارامی و خۆشگوزەرانی و ئابوورییەکی هەمەجۆر کە ئابوورییەکی بەهێزە ئەبێ دەستەبەری بکەین. ئامادەبووانی خۆشەویست، دەمەوێ دڵنیاتان بکەمەوە لە دونیا هیچ حزبێ و لایەنێک نییە کە بێ گەرد و بێ کەم و کورتی بێ. ئێمەش وەک یەکێتی نیشتیمانی کوردستان نەمان وتووە بێ گەرد و بێ کەم و کورتین، بەڵام وتوومانە و دەیڵێین ئێمە لەم نیشتیمانەدا هێزی ڕاستەقینەین و لە ناو دڵی هاوڵاتیان و لە ناو دڵی هاوڵاتیانی ئەم نیشتیمانەداین. هێزێکی سروشتین، ڕەگ و ڕیشەمان داکوتیوە لەم کۆمەڵگایە، بە خەم و ئازاری میللەتەکەمان گەورە بووینە. ئەگەر ئەم نیشتیمانە داهاتووێکی گەشی هەبێت، داهاتووێکی چاوەڕێی داهاتووێکی گەش بێت، ئەوە دڵنیابە بە پشتیوانی ئێوە و لە دەستی یەکێتی نیشتیمانی کوردستاندا دەبێ. هەڤاڵان دەنگ بدەن بە ڕێبازەکەی مام، ئەو ڕێبازەی کە بەردەوامە، ئەو ڕێبازەی کە هەموومان نەوە لە دوای نەوە لەسەری بەردەوام دەبین، لەگەڵتان دەبین. لەگەڵمان بن بۆ ئارامی، بۆ هەلی کار، بۆ خزمەت. ڕۆژی 39 دەنگ بدەن بە لیستی شەهیدان، لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، لیستی 105. درود بۆ گیانی پاکی شەهیدان، هەر شاد و هەر سەربەرز و هەر سەرکەوتوو بن.